زۆر بەڕێز دکتۆرە دیە ڕێبوار پزیشکی ڤێتەرنەری لێرە ئامادەیە گەر بفەرموویت. بەخێر بێی دکتۆر گیان. بەخێر بێی. باش ئەم کاتەتان بەیانی باش. باش. سپاس. ئێوە بەخێر باشن؟ بێیت. بەخێر بێیت سەرچاو. سپاس. فەرموو. سپاس دەکەین. ئەم کاتتان باش. بەخێر بێیت. باشتر زۆر بۆ سپاس. باشی. بەڕێزت. ئێوە باشن؟ بەخێر بێیت دکتۆرە. سپاستان ئەکەم. لۆزان لە کۆنتڕۆڵ دانیشتبووی تۆزێک باسی ئاژەڵی کێوی و باسی خزمەتکردن و ئاژەڵی ئەیینە سەر ئاژەڵە ماڵیەکان. با من لەم پرسیارەوە دەست پێ بکەم. ئاژەڵە ماڵیەکان بۆ کات بەسەربردنە یاخود بۆ ئەوەیە کە بە شێوازێکی جیاوازتر مامەڵەی لەگەڵا کرێ؟ ئەمە لە هەموو کاتێک باسمان کردووە ئێمە وەکو پزیشکی ڤێتەرنەری ئاژەڵەکان ڕوحێکن تۆیەک نییە یاریەکی مناڵان نییە تۆ لە بازاڕ بیکڕی بۆ مناڵەکەت کاتێ بە تەنیایە یان کاتێ ئەیەوێ یاری بکا هەموو کاتێ وتومە ئاژەڵی ماڵی وەکو وایە تۆ مێمبەرێک زیاتر کەی بۆ عایلەکەت ئەرکی هەیە خواردنی ئەوێ کاتی ئەوێ هەموو شتێکی ئەوێ کە مناڵێک ئەیەوێ بۆیە هیچ کاتێک تۆ ناتوانی وەکو ئامێرێک یان یاریەک سەیری کەیت یان بەس بۆ کات بەسەر بردن بەسەری بیهێنی ڕاستە مورتاحیت هەیاتێ بەڵام تۆش هەست بەو ژیان گۆڕانە ئەکەی لەگەڵیا یەعنی ئەبێ ئینسانیەتت ئەوەنە تیا بێ کە وەکو ڕوحێک سەیری کەی نەک وەکو یاریەک. خۆی هەر دکتۆر بە قسەکەی بەڕێزت توێژینەوەکان دەریان خستووە بەخێوکردنی ئەم ئاژەڵانە هۆرمۆنی سترێس تا ڕادەیەک کەم ئەکاتەوە و کۆرتیزۆلەکە کە ئێستا زۆر ناوی بیستین جا ئەگەر بەڕێزت پێمان بڵێی ئێستا وتت ئەبێ پێداچوونەوەی بە ژیانی خۆتا بکەی بە پێی بارودۆخی کەسەکان هەر یەکە و چ ئاژەڵێک بۆی گونجاوە ئێستا سەرکۆ باسی کرد وتی خاتوونێک هەیە ڕۆژانە دوو سەگی هەیە ئەیانباتە دەرەوە ئەڵێ ئەمە پێویستی ژیانی ئەوانە بە پێی تەمەن بە پێی بارودۆخی ژیان کەسی وا هەیە لە یەکەکانی نیشتەجێ بوونە کەسی وا هەیە باخێکی گەورەی هەیە بە پێی هەر یەک لەمانە کام یەک لە ئاژەڵەکان یا باڵندەکان ئەتوانین ئێمە بەخێویان کەین؟ بە پێی توانای ئێمە بۆ نموونە سەگ کاتی زیاتر ئەوێ یانی ئەو کەسانەی کە full time ئیشەکەن و بە بەردەوامی لە ماڵەوە نین پێویست ناکا سەگ بەخێوکەن پشیلە بەخێوکردنی ئاسانترە یان ئەگەر باخێکی گەورەت هەیە و یاردێکی زۆر گەورە و جوانت هەیە ئەو بۆ سەگ زۆر ئاسانترە بەڵام ئەگەر تۆ لە شوقەیەکا بی سەگ زۆر نامورتاحە پێ لەوێ چونکە سەگ بە بەردەوامی پێویستی بە دەرەوە هەیە و پیاسەکردن دراوسێکانیش بێ تاقەتەکە جاری وا هەیە. بەڵێ بێگومان ئیتر ئەوەنە ئەوەڕن یەعنی ئیزعاجیان ئەکەن ئێ ئەوە فیزیۆلۆجی سەگەکەی خۆ لە دەسەڵاتی ئەوان نیە بەس خۆ لە دەسەڵاتی خاوەنەکەیەتی کە بۆ نمونە بیرێک لەم وەزعە بکاتەوە پێش ئەوەی بیهێنێ بزانێ کە ئەم ئاژەڵە بەخێوکردنی چۆنە ئەرک و مافی چۆنە بەڵێ. باشە زۆر کات ئێمە پرسیاری ئەوەمان لا دروست ئەبێ ئێستا بۆ نمونە جۆری پشیلەکان جیاوازن مامەڵەکردنیان جیاوازە جۆری سەگەکان جیاوازن یعنی بۆ منە بڕیارە درێ لە ماڵێکە ئەم پشیلەیە بێن ئەم پشیلەیە یعنی بەس لەگەڵ یا بڕۆ ئەو لەگەڵ تایەت بەس گرنگەوەی شتەکانی بۆ دابین ینی زۆر کەسمان هەیە ئێستا لەبەرەوەی کە ژیان وای لاتوە هەم خانمەکە هەم پیاوەکەش مناڵەکەش هەتا سەعات چوار لە خوێندنگایە ئیتر بۆ نمونە گەر لە سیتیەکا بن لە شوقەکە بەجێ هێڵن یانی بڕوا بکە زۆر جار وای لێیەت چنگ بە دەرگاکایە زۆر نمونەشمان بینیوە چەند گرنگە ئەگەر ئێمە کاتمان نەبوو با بیر لەوە نەکەینەوە ئاژەڵێ ڕاگرین. من هەموو کاتێک وتومە ئەگەر کاتت نییە ئەو شتە مەکە چونکە یەک تۆ غەدر لە خۆتەکەی دوو غەدر لە ئاژەڵەکەتەکەی سێ مەسرفێکی بێ مەعنا ئەکەی کە تۆ نەتوانی کاتی بەیتەوە نەتوانی بە جوانی بەخێوی کەی بۆچی هەبێ هەر بەڕاستی واز لە هەمووش واز لە ئاژەڵیش بێنە هەر شتێک کە تۆ ئەیهێنیت یان ئەیکڕیت سەیارەیەک کە تۆ نەتوانی خزمەتی کەیت و هەموو مانگێ بەنزینی بۆ تێ نەکەیت و هەموو مانگێ ڕۆن و شتی بۆ نەگۆڕی بۆچی هەت بێ هەموو شتێک خزمەتی کەی خزمەت بکە ئاژەڵیش بە هەمان شێوە. باشە جا دکتۆر ئێستا مادەم سەرکۆ باسی ئائەم بەجێهێشتنی ئاژەڵی کرد ئیترەوە ئەگەر خوا کا ئیشەڵا ژیان ئاسایی بێتەوە ئائەم نەهامەتی شەڕ و سترێسەی وازمان لێ بهێنە هەندێک کەش کەس هەیە گەشت ئەکا هەندێک کەس هەیە سەیران ئەکا لەم کاتانە بێگومان ناتوانێ هەندێک جار ئەسڵەن ئاژەڵەکە لەگەڵ ئێستا خۆیا بەرێ. خۆشبەختانە ئوتێل زیا بووە لە ئەوانە هەموو هەیە کلینیکەکان بەڵام ئیتر بەڵێ. کەسی وایە لەوانەیە نەوێرێت یان ئێستا لە ڕووی مادیەکەیەوە بۆی نەکرێت باوەڕکە یان. کەیسمان بۆیەت کە ئەڵێ هەفتەیەکە بە تەنیا لە ماڵەوە بەجێم بەجێم هێشتووە ئەخە ئەوە پشیلەکە چی بکەن تووشی ئەمانە؟ قەبزیەکی زۆر بووە تووشی prolapse بووە کە بە تەواوەتی ڕیخۆڵە و شتی گیراوە و کە ئەیهێنێ بۆ لای ئێمە لەسەر مەرگایە و ئەشگری بە دیاریەوە من ئەو جارە لێی توڕە بووم وتم گریانە لە چی ئەو لە چی تۆ وایە. پێشەوەی هەفتەیە بەجێی بێڵی بیرت لەوە نەکردەوە خۆشبەختانە ئێستا ئوتێل هەیە و حل هەیە بۆ ئەوە ئەگەر ناتوانن بیبەن بە ئوتێل بیبەن بۆ ماڵی خزمێک شتێک کەسێک کارێک دراوسێیەک بەس بەجێهێشتنی ئاژەڵ لە ماڵەوە بە هیچ شێوازێک یانی نە عیلم نە دین نە شەرع هیچ شتێ ڕێگەی پێ نایە. باشە ئێستا زۆر جار من کۆمەڵێ دیمەن ئەبینم لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە یوتوبە یانی لەو وڵاتە ئەوروپیانە سەگ و پشیلە. ئەمەنەی خزمەتی مناڵە بچوکەکان ئەکەن دایکەکەی لەوانەیە ئەونە خزمەتی نەکا بۆ؟ لەبەرئەوەی ئەوان خزمەتێکی باشی ئاژەڵەکە ئەکەن بۆ ئێمە ناتوانین بیکەین بە هاوڕێی خۆمان ئەمە پرسیارە بۆ؟ لەبەرئەوەی کە خزمەتت کرد تۆ توانی و دەرزی لێبەی دەرمانی لێبەی لای ئێوەی بەڕێز ئیتر لێوی لێی ناترسی مناڵەکە و دەستی بەرکەوێ یان دەستی بەر توکەکەی کە یان بە لیکەکەی کە چۆن بیکەین بە هاوڕێی خۆمان نەک وەکو ئاژەڵێک سەیری کەین. خۆی یەکەم point ئەوە بوو کە وتم کە تۆ ئاژەڵێک هێنی ئەبێ بە ئەندامێک لە خێزانەکەت تۆ یەکەم شت ئەبێ لە خۆتەوە دەست پێ بکەی خۆت وا سەیری کەیت ئەنجا مناڵەکەت ئەگەر مناڵیشت نەبێ یان کەسوکارەکەت وا سەیری ئەکا بەداخەوە ئێمە کاریگەریەکی زۆر زۆری کولتوورمان لەسەرە کە بۆ نموونە من چەند عایلەم بیستووە وەڵا حەیامان چووە لە گەڕەکە خەڵک ئەزانێ کە ئاژەڵمان هەیە تۆ ئەبێ نەهێڵی کە تەئسیری قسەی خەڵکت لەسەر بێ ڕاستە. کە خۆت نەتهێشت ناچێتە سەر مناڵەکانیشت و ئاژەڵەکەشت. ئینجا گەر ئەمن نە لەو بابەتە ترسا هەر نەیکا ئیشەکە. باوەڕکە چەند کەس یە بۆ عیادە بە دزیەوە خواردنە با ئەیکاتە عەلاگەی ڕەشەوە ئەڵێ با دراوسێکان نەزانن. ئەی باوکە گیان جا وەڵا یانی دکتۆر بەداخەوە کە مادام. ئێمە کاریگەریەکی زۆر زۆر نەرێنیمان لەسەرە لە کولتور و لە کۆمەڵگا بۆ سەر ئاژەڵ بەخێو کردن بەداخەوە. ئێستا گەنجەکانمان ئەو شتانەیان گۆڕیوە ئەگینا جیلی کۆن هەر وەک خۆی ماوە. دەستی گەنجانمان خۆش بێ دکتۆر مادام باسی ئەو عەلاگە خواردن بردنەوەت کرد بە دزیەوە ئێمە ئێستا ئەیبینین هەندێک خواردن هەیە هەر ئامادە کراوە هینی بەڵێ. ئاژەڵەکانە هەندێک جاریش کەسەکان لە ماڵەوە خواردنی خۆیان هەر ئەیەن بە بەڵێ. ئاژەڵەکانیان جا بەڕێزت پێمان بڵێ کامیان باشترە؟ خواردنی ماڵەوە ئەتوانی بەکاری بێنی بەس وەک ئەوە نا کە بیەی بە ئینسانێک بۆنمونە گرنگی بە تامی بەیت نا ئەوە نازانن بۆنمونە هێلکەی کوڵاو بە ڕووتی ئەتوانی بیەیتێ سنگ بە کوڵاوی بە بێ خوێ بە بێ ڕۆن بە بێ هیچ مادەیەکی زیادکراو ئەتوانی بیەیتێ ئەم خوێ و شتە بە بێ پێم ئەوەی وابێ سووری تەمەنیان کەیتەوە کەمەکاتەوە بەڵێ وایە؟ و خراپە بۆ سیحەتی وەکو ئێمە نییە یانی ئێمە سیستمی جسممان جیاوازە وەک لە ئاژەڵەکان بۆ ئەوان تۆزێ قورسترە هەزم کردنی ئەو خواردنانە یانی پرۆتین بە شێوازێکی عام ئەتوانی ئاوا بیەیتێ پرۆتونی پرۆتینی سروشتی وەکو باسم کرد سنگ هێلکەی مریشک ئەمانە بەس لەوە دیا زیاتر لێ دەرچێ بەڕاستی خراپە. باشە بێینە سەر کوتان دکتۆرە بەڵێ. یانی پێویستە بۆ نمونە پشیلەیەک تێ سەگێک تێ ئەنجا ئەمەش پرسیارێکی زۆر زۆر سەرەکیە کەس لە من ئەم دوو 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 ئاژەڵە لەوانەیە کوتانیان بۆ بکرێ بەڵێ. زۆر ماڵ هەیە تەیر و تیوری هەیە بەڵێ. وەکو ماڵی ئێمە بەڵێ. باشە من دوو دوو غەندورم هەیە بەڵێ. کەناریم هەیە حەزم بەڵێ. لێیەتی یانی دایکم لەگەڵیا گونجاوە لەگەڵیانا بەڵێ. تەیر و تیوریش وەکو سەگ و پشیلە پێویستیان بە دەرمان و کوتان هەیە بەڵێ ئەویش ڤاکسینی هەیە و چۆنە؟ ئەبێ بکرێ یان لە ڕێی directly بۆ سەر پێستەکەیان بۆ باشە. ژێر توکەکەیان یان بۆ ناو دەمیان یان بۆ بە ناو spray دەمیان. ئەنواع شێواز هەیە کە تۆ بتوانی spray ئەمە هین ڤاکسینی ئەمە بکەی بەڵام لە هەموو حاڵەتێکا کردنی باشترە ئێستا زۆر بەی کەس لێرە نایکات لەبەرئەوە بە تەنیا لە ماڵە و هیچ بەرکەوتەیەکی نییە لەگەڵ تەیری ترا و توش نابێ و ئەمانە بەڵام هەموو کات خۆپاراستن باشترە لە چارەسەرکردن. بێگومان وایە. جا دکتۆر ئێستا ئەیبینین ئەم ئاژەڵانە زۆر خزمەتیان ئەکرێت جلی تایبەتیان بۆ لەبەرەکەن هەنێک جار وەڵاهی جلی تەسکی وا ئەکەنە بەرم سەگە ئەوە داماوانە خزمەتکردن نییە. ئەمێنیتەوە ئەڵێی هەر چۆن کراوەتە بەری دواتر چۆن بۆی ئەگۆڕێ بەداخەوە بەداخەوە واشی لاتۆ تۆزێکیش پێم وابێ جوانکاریشیان بۆ کەن لە هەندێک وڵات بەڵام پێم وابێ الحمدللە شتا لای خۆمان ئەمە نەبووە نا نا لەخوا جا بێت. بەڕێزت پێمان بڵێ ئا ئەمانە قردێلەیان بۆ ئەکەن؟ قردێلە هی جوانکاری جوانکاریان بەڵێ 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 جوانکاریان بەڵێ بۆ ئەکەن جوانکاری و بەداخەوە. قژ بۆیە کردن و ڕەنگ کردن و ئەی وەک بەداخەوە. چۆن لە جوجکەکانی ئێمە هەیە لە ناو بازاڕ ئێستا وا بۆ سەگ و پشیلە هاتووە. توخوا دکتۆر هەر باسی جوجکە بکەن ئەم جوجکانە ڕەنگیانەکەن خراپ نیە؟ تەبعەن خراپە یانی یەکێکەی کا بەڕاستی لەگەڵ ڕێزم بۆ هەموو لایەک یانی هیچ لی نازانێ چی خراپە بۆ ئەم ئاژەڵە چی خراپ نیە دوو ڕەنگی هین دروست دەکا و لێیانە بەبێ ئەوەی ئاگادار بێ مادەی کیمیاییە باشە خراپە ئەگەر دیقەتیش بەوە جوجکانە زۆر ناژین. وایە جا دکتۆر ئێستا ئەم جل و بەرگ و ئەم ئەکسسواراتانە کە ئاوا بۆ ئاژەڵەکان دایەنێن و ها مورتاحیش نیە دیارە تیایا وەڵا. لانێ سەس خاوەنەکەی دڵخۆش بێ ڵێ جوانە بەڵێ. ئەمە بەڕاستی جەنابت پێمان بڵێ چۆنە چۆنە؟ خۆی ئاژەڵ بە هەموو شتێکی زیا ئیزعاجە گەر خۆی نەیەوێ یانی هەتا کۆلەری مل تۆ بۆیە ئەیکەی بۆی لێت ون نەبێ لە ماڵەکەیا جوڵایە وان شتێک هەست وای بکەی کە لە بێتاقەتی کوێ گوێت ئەکا. لێی بێ ها زەنگۆڵەکان هەیە کە ئەیکەنە ئا ئا ملیان وایە. ئەوە پێی ئیزعاجە بێ چ جا بگا بە جل من خۆم پشیلەم هەبووە لە ماڵەوە کە جلم لەبەر کردو یانی هەر ئەوە بۆ خۆی خنکانم هەر ئەو دەقەیە منیش جاری دووەم هەوڵم لەگەڵ نەیاوەتەوە ئەکەوێتەوە سەر دەبیعەتی ئاژەڵ یەک جار لەبەرت کە زانیت پێی ناخۆشە مەیکە بە دووەم چونکە ئەبێ بە ڕق و ئەبێ بە عوقدە لەگەڵیا جاری وایە ئەسڵەن ئەو ڕەنگە ببینێتەوە لە هەر شوێنێ پەلاماری تۆ باتەوە. باشە دکتۆرە زۆر کەس هەیە پشیلەیەکی هەیە لە ماڵەوە بەڵێ. ئەم پشیلەیە ساڵانە پێویستی بەوەیە کە ڤاکسین بکرێ ڤاکسین حەشە بکرێ کرمی حەشەر ئەمانە ئەمانە بەڵێ. هەمووی باشە پێویستی بەوەیە کە. چۆن بڵێم بێچووی ببێت یان لەگە پشیلەیەکی ترا بەیەکەوە بن زۆر کە حەز ناکات ئەیەوێت نەزۆکی بکات ئێوە چۆنن لەگەڵ ئەم بابەتەیە ئایا کارێکی باشە بۆیان ئەکرێ یاخود نا؟ بەڵێ. من هەموو کات ئەڵێم تۆ لە ماڵەوە بیهێڵیتەوە گرنگی نەیی بە نیشانەکانی هەر بڵێی قەینا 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 با ئاوا بمێنێتەوە بۆ سیحەتی ئاژەڵەکە زۆر زۆر خراپە ئێمە چەنەها جار حاڵەتی سەڕەتانمان بینیوە سەڕەتانی ڕەحم لە پشیلەیە کە ئاوا بە بە ئیهمال کراوی بەجێیان هێشتووە بۆتە هۆی سەگ کە وای لێ جوڵە و شتیشی من بینیومە بەڕاستی هاوڕێکم پشیلەیەکی لە وڵاتی فینلەنداوە هێنابوو بۆ ئێرە ئەو ناوە پیسەکە کاتی هەبوو یانی خواردنی کومباری تێکەچێ هەبوو چنگی لێیە بەڵێ بەڵێ شت تێکەیە ئەوە ئەکات یانی ئەمە ئەبێ چۆن مامەڵەی لەگەڵا بکەی؟ ئەگەر هەموو کاتێ ئەڵێم ئەگەر ناتوانی جووتی کەیت و بەچکە بخەیتەوە و بەچکەکانی و پێ بەخێو ناکرێ نەزۆک کردن باشترین هەڵبژاردەیە لەم بەینایە بۆ ئێمە. چونکە پێم وەکو پێم وتی ئەبێ بە ئیلتیابێکی زۆر و ئەو پشیلەیە بەدەست خۆی نیە hormonal change ە گۆڕانکاری هۆرمۆنەکانیەتی کە وای لێ ئەکات و لێیەکا بە بۆ نمونە تەبیعەتی ئەگۆڕێ بۆ نان خواردن ئەگۆڕێ بۆ خەوتن ئەگۆڕێ ئەو ناوە پیسەکا دوو لە ڕووی ئەوە میز و پیسایی ئەکا بەسەر عەرزەکە یانی وەکو وایبێ دایمە عەسەبی و توڕە بێ بۆیە لە هەموو حاڵەتێکا کردنی باشترە ئەگەر نەتوانی جووتی کەیت باشە. ئەی ئەگەر کەسێک ویستی ئەم زاوزێیە لە نێوان ئاژەڵەکەیە و ئاژەڵێکی تر دروست کا جاری وایە بۆ نمونە هاوڕێیەک دۆستە بەرادەرێک پشیلەیەکی تری هەیە ئەڵێ بردوومەتە ماڵی ئەوان یەکی دوو ڕۆژ بەڵام هیچێک ڕووی ئەبێ نەداوە. جاری وایە یەکسەر پەلاماری یەکەیەن ئەو دوو پشیلەیە کە یەکە بینی یەکسەر پەلاماری یەکەیەن ئەبێ نزیک بوونەوە کەس بە شێوازێکی زۆر زۆر جوان نزیک کەیتەوە بۆ نمونە یەکەم جار بەس بۆنی یەکەن دانەیەک لەم دیو دانێ دانەیەک لەو دیو پشیلە ئەزانێ ئەگەر پشیلەیەکی تر هەبێ لەو دی دەرگاکەوە لەژێر دەرگاکەوە بۆنی یەکەکەن با مودەیەک ئاوا بمێنێتەوە ئیتر هەست بە safety ئەکەن کە ئەمە زەرەری نییە بۆ یەکتری ئیتر وردە وردە دەرگاکە بکەیتەوە زیاتر بۆنی یەکەکەن و زیاتر لە یەک نزیک بنەوە ئەم پرۆسەیەش پرۆسەی ڕۆژ و دوو ڕۆژ نییە بێ خاوەن ئاژەڵ زۆر زۆر تەحەمولی هەبێ کاتێ یەکەم بەڕاستی. جار خاوەنەکانیان لەبەر دەرگاوە سەلام و چاک و چۆنێ کەن بۆی کەوان هەست بە بوونی یەکتر بکەن ئینجا دواتر. پشیلەکان بۆنی یەکتر بکەن لە ئەخ ژێر مەبەستم دەرگاوە بەڵێ. کەسەکە نەچێتە ژوورەوە بۆیە بەڵێ بەڵێ کەوان یەکسەر دوور ئەها بن لە یەک. ئاوا وەکو دوو ئینسان بە یەکتری بناسێنی ئەوە شتێکی ڕاست نیە ئەگەر تۆ مەبەستت جووت بوون بێت ئەمە هەم لە سەگا هەم لە پشیلەشا. باشە دکتۆرە دیە زۆر کەس هەیە حەز ئەکا پشیلەکەی بێچوێ بێ بەڵێ. زۆر کەس داوای ئەکات بەڵێ. ئەم بێچوانە هەتا چەند مانگ ئەبێ لای دایکەکەی بێ ئینجا کەسێکا توانێ بچێ بەخێوی خۆی کات. دوو تا سێ مانگ ئەمە بە هیچ شێوازێ نابێ بەچکە لە نابێ دایک دوور جیا خرێتەوە بکرێتەوە بەڵێ بە بەڵێ. هیچ چونکە دوو تا سێ مانگ هەر شیری دایکی ئەخوات و مەناعەی لە شیری دایکی وەرەگرێ یانی باشە. من چەنەها جار پشیلەم بینیوە کە لە یەک مانگیە لە دایکەکە جیا کراوەتەوە مناعەی نەبووە و لە عومری نەگەیشتۆتە ساڵێک مردووە. بۆ بەڵێ. سەگ چۆن؟ بۆ بێچووی سەگ؟ بۆ بێچووی سەگ زیاترە عادەتەن ئەگاتە چوار مانگ بۆ پێنج مانگ. باشە ئێستا بینی تر بەرەو گەرما ئەڕۆین بەڵێ. هەندێک لەو خێزانانە ماشەڵا پشیلەیان هەیە هەر ناجوڵێ دەستیشی لێ بێ ناجوڵێ ئەمە نە قورس و توکێکی زۆری پێ ئەنجا لە هاوینا تەمەڵتریشە بێ. تەمەڵتریشە بێ گەرماکە بێ کاتی توک لێکردنەوەی هەندێک کەس بەڵێ. ئەچێ خۆی توکەکەی ئەبڕێت بە بەڵێ. کۆمەڵێک مەکینە و شتی بۆ ئەنێ بەڵێ. ئایا ئەمە ڕێگایەکی باشە یان بێتە لای ئێوەی لە بەڕێز عیلما توکتاشین نییە. بە هیچ شێوازێ لە عیلما توکتاشین نییە مەگەر بۆ حاڵەتی طبی ئەم پشیلەیە پێستی برینار بووبێ بمانەوێ فەحسی کەین ئەم پشیلەیە تووشی کەڕوویەکی زۆر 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 بووبێ کە کۆنترۆڵ نەکرێ یان بە ئەبێ بە عیلاج تۆپەڵ تۆپەڵ. یان تۆپەڵ تۆپەڵی زۆر خاوەنەکەی بۆ موددەیەکی زۆر ئیهمالی کردبێت و شانەی نەکردبێت ئەگینا لە عیلما بڵێی تۆ شەش مانگ جارێ ئەبێ ئەم پشیلە یان ئەم سەگە تووکی کامل shave ی کەیت و بیتاشیت و بیبڕی شتی وا نییە. ئەی چی لێکەی ئەمەنەی لێ هاتووە زۆر جار ئەتوانی بیبڕی ئەترسی. کورتی کەیتەوە ئاه بەم نەک بە لە مقەست بنا بیبڕی ئەها. بەڵێ ئەتوانی کورتی کەیتەوە هەموو ڕۆژێ شانەی کەی بە تایبەتی ئێستا باسی وەرز گۆڕینت کرد ئێمە کە ئەچینە وەرزی هاوینەوە توک توک وەرین لە ئاژەڵەکانا زیاتر ئەبێ بۆیە ئەبێ تۆ شانە زیاتر بەکار بێنی نەک تاشین و کورت کردنەوەی مووەکە زیاتر بەکار بێنی یەکەم هەڵبژاردەی تۆ یەکەم choice ی تۆ ئەوەیە کە شانە کردن بەکار بێنی بۆ ئەوەی چونکە ئەو پشیلەیە زیاتر عارەق ئەکاتەوە زیاتر دەردەی زۆرە لە جسمیا توکەکان مازانین ئەگەر موویەک تەڕ بێ زیاتر ئەچێ بە ناو یەکا و زیاتر یەکەگرێ تۆپەڵ تۆپڵ بوونی ئەگەری زیاترە بۆیە تۆ بێ شانە کردن زیاتر بەکار بێنیت. باشە زۆر کەس هەیە ئەترسێت یانی دایکێکە بۆ نمونە مناڵەکەی زۆر هۆگر یەکتر بوون ئەترسێت لەوەی کە ئەم پشیلە ناو توکیا هەندێک لە کرم یاخود هەندێک لە بەکتریا هەندێک لە تۆ ڤایرۆس بۆ لێی ئەوەی بات. لەوە تەئکید بیتەوە مانگانە تۆ ئەبێ حەبی کرم و قەترەی کرم بەکار بێنیت کە تۆ ئەمەت بەکار هێنا هیچ ترسێک نامێنێ لەسەر تۆ بەڵام من خاوەن ئاژەڵێ بۆلام بەداخەوە پێنج مانگ جارێ بەکارێ هێنێ کێمە کە ئەچینە وەرزی هاوینەوە یەکەم خاڵ کە ئەبێ سەیری کەین قەترەی حەشەرە و حەبی حەشەرە ئاگادار بین لێی چونکە لە هاوینە هەموومان ئەزانین حەشەرە هەم لە ئینسانە هەم لە گژ و گیایە هەم لە حەیوانە زیاترە. بۆیە بە زۆر ئاگاداری ئەو خاڵە بین لە زستانە ئەگەر ئەم حاڵەتە ئیهمال کرابێ لە هاوینە بە هیچ شێوازە نابێ ئیهمال کرێ. زۆر باشە جا دکتۆر ئێستا مادام باسی ئەم خاڵە کرا یەک بابەتی تریش هەیە ئەوەیە کە بۆ پشیلەکان ئێمە تۆزە حەزمان لە خڕ و خەپانیەکەیان هەیە بەڵام هەندێک جار ئەمە زیان بە تەندروستی ئەگەیەنێ پزیشکەکان ئەڵێن ئەبێ پارێزی بۆ ئەبێ دابنێی زەعیفی کەی بەڵێ. بەڕاستی ئەمە چۆنە چۆنە ئەسڵەن بۆ بەپێی هەر توێژینەوەکان من بابەتێکم بینی ئەڵێ هەر ئێستا گرفتی قەڵەوی لەناو ئاژەڵە ماڵیەکانا زیای کردووە. وەک چۆن کە مناڵێک تەبێ ئەڵێی زەعیفە و بۆ زیا ناکا و بۆ وایە و هەموو دایکێک حەزەکا مناڵەکە زیا بێ ساحێب ئاژەڵەکانیش عادەتەن کەوتوونەتە ناو ئەو وەسوەسەیەوە کە قەڵەو بێ ئیتر سیحەتی باشترە و ئەمانە خواردنی زیاتر ئەیەنە دایمە snack حازرە لەبەردەمیانە دایمە favorite food ەکانیان حازرە لەبەردەم ئەمە شتێکی غەڵەتە خۆ پشی هەم پشیلە هەم سەگ ستانداردی خۆی هەیە بۆ نان خواردن ئیتر بەپێی ئەکەوێتەوە سەر خاوەنەکەی کە چۆن فێری کردووە بە شێوازێکی تەندروست ئەبێ دکتۆر تۆ لەسەر ئێستا ئەو شێوازە هەندێک بەردەوام ڤیدیۆ بی. دائەنێن بڕواکەی سەرکۆ قاپیان بۆ دائەنێن وەکو با بڵێم چی ئەڵێی سیستەمی خواردنەکانی نا نا ئەوە شتێکی هەموو زۆر جۆرە غەڵەتە. خواردنێکیان بۆ دانێن نا نا ئەوە تەنانەت شتێکی زۆر میوە و غەڵەتە سەوزە من و. هەموو کاتێکیش ئەڵێم ئەڵێم snack snack تان بینیوە تەبعەن ئەوانی کە ئەدرێ بە پشیلە ها شتە درێژەکان پشیلە زۆر زۆر بەڵێ. زۆر زۆر زۆریان حەز لێیە یانی خەڵکە بینم ڕۆژی پێنج دانە شەش دانە ئەیاتێ ئێوە کوایە من لە ڕۆژێکا پێنج پسکیتی پڕ پڕ لە شەکر و شیرینی بخۆم یانی هیچ فەرقێکی نییە ئەمە تۆ هیچ nutrition ێکی وای تیا نییە پێویستی بە پرۆتینی باشە پێویستی بە fiber ی باشە ئەمە لە خواردنە سەرەکیەکەیە تۆ ئەتوانی بیەیتێ تۆ ناتوانی بە snack سیحەتی ئەم پشیلەیە بە تەواتی بپارێزی. باشە یانی بەس ئێستا زۆر کەس هەیە لە ماڵەکەی خۆیا بەیانی کە یەتە دەرەوە بۆ دەوام قاپەکەی بۆ پڕ پڕەکە بەڵێ. لەگەڵ ئاوە بۆی دانێ ئەڵێ خەمم نییە ئیتر خواردنی لەبەردەمایە بەڵێ. ئەمە ڕێگایەکی باشە یاخو بە پێی کاتی خۆی خواردنی بەیتێ؟ خۆی بە پێی کاتی خۆی هەبێ باشترە باش. بەس ئەگەر بە شێوازێکی عەشواییش بیەیتێ و بزانی چەنی ئەیەتێ ئەوە کێشە دروست ناکات. یانی خۆی ئەزانێ لە چی کاتێکا برسیەتی بیخوا یان نا؟ نا خۆی ئەوە نازانێ خۆی تۆ ئەبێ نازانێ. کاتی بۆ دانێی خۆی بۆ کاتی نمونە بۆ سەعات دانێ. دوانزە قاپێکی بۆ دانێم سەعات پێنج قاپێکی تری بۆ دانێم ئیتر خۆی already لە ڕادێ. مێشکیا چەسپیەکا کاتەکە کە کاتی یە هەستی پێکا بەڵام ئەگەر تۆ نەشتوانی ئەوەش بکەی زۆر ئاسایە بە شێوازێکی عەشوایی بە بە بڕێکی ستانداردی خۆی بۆی دانێ. باشە دکتۆر ئێستا بینی زۆر خێزان هەیە واز ئەم پشیلانەی کە پێیان ڵێن پشیلە و سەگی زینە و ئەمانە بەڵێ. زۆر خێزانەی ئێستا پشیلەی کوردی بەخێوەکات بە یانی خۆشبەختیەوە ئا بەڵێ. بە خۆشبەختیەوە بەڕاستی یانی ماڵی کردووە یات خواردنی ئەیاتێ شتی ئەیاتێ بەڵێ. مامەڵەکردنی ئەمان چۆنە؟ تۆزێ ئەمان توند و تۆڵترن یانی زۆرینیان توند و تۆڵترن ئا. حەروکترن زۆر ئینێرجیان تایبەتیشە پشیلەی زیاترە کوردی بەڵێ ئا. ئینێرجیان زیاترە تاقەیان زیاترە دایمە شتێک هەیە لە ماڵەکەیا ئەجوڵێ دایمە شتێک هەیە لە ماڵەکەیا مێشکی تۆ مەشغوڵەکا یانی پشیلەی کوردی زۆر زۆر جیاوازترن لە پشیلەکانی تر. زۆر باشە چۆن بتوانین وەکو ئەوانەی کە پێویستیان بە کوتان و دەرمان و حەپەیە ئەمانیش بەهەمان شێوە پێویستیان ئەوانیش پێیەتی؟ بەهەمان شێوە بە عەینەن مێکانیزم پێویستیان پێیەتی بەڵێ. باش پرسیارێکی تر هەیە زۆر خۆمان بەی نەزانین بفەرموو ئاکەت عەفو. لە ماڵەوەین نانمان خواردووە ئیتر مریشک بێ گۆشت بێت ماسی بێت لەگەڵ شتی کەیا تێکەڵ یەکەین و ئەڵێین برنج و تخوا ئا فاسۆلیا هەنێ جار هەمووی بەیەکەوە بەداخەوە. تێکەڵ ئەکەین بۆیە ئەمە هۆشیاری بێ بۆ هەموومان بیبەری تون و ئا ئەمە لیمۆ. ڕێگایەکی تەندروستە دکتۆر یان جیای کەینەوە بۆ نمونە ئەگەر دوو سێ پارچە سنگمان هەیە کوڵان و مانە وەکو تۆ باست کرد جیای کەینەوە ئەمەی بینێ ئەژنا وەڵای پشیلە فاسۆلیا ناخوات. نا بە هیچ شێوازێ هەمووی مە سەگ باشترە. سەگ هەزم کردنی کاربۆهایدرێت لە جسمیا باشترە تۆ ئەتوانی ئەو برنجەی کە ماوەتەوە بۆ نمونە ئەگە پاک بێ ئەگەر هیچ بەهاراتێکی پێوە نەبێ چەوری زیا نەبێ ئەتوانی ئەوە بۆ سەگی بەردەرگا و سەگی بێلانە دانێ بەڵام بۆ پشیلە نا ئەوە زۆر زۆر قورسە بێ بۆ هەزم کردنی لە جسمیا و خراپە بۆ سیحەتی ئەگە بتوانی بەس مریشکەکەی بیتێ زۆر باشە و دوای ئەوەش ئێستا خواردنی process ی حازرکراو زۆر زۆر هەیە و بە سعرێکی زۆر زۆر هەرزانە توانی تۆ دایمە زەرفێک دە کیلۆ لە سەیارەکەتا بێ و هەچ کاتێ سەگێک پشیلەیەکە بینی لە ڕێگا بۆستی بۆی دانێ. دەستت خۆش بێت زۆر دەستی زۆر ئێوەش خۆش سپاس بێ. بۆ بەڕێزت و بۆ زانیارییەکانت. سپاس بۆ ئێوەش. بەڵێ بچینە دهۆک بەڵێ لای شیروان باسی بۆنە. چیمان لەگەڵ ئەکا؟ وەڵاهی گەنجێکی داهێنەر هەیە لە دهۆک بێگومان ئەموو ئەو کەسانەی کە گەنجن و داهێنانەکەن ئێستا ئەمان گەنجێکی ترمان هەیە لە کۆمپانیایەکی چات جی پی تی کار ئەکات داهێنانی کردووە. دەستیان خۆش بێ کورد بێ و لە چات جی پی تی کار کە ئا یەخوا ئێمە دەستی ئێستا خۆش ڕۆژانە بێ. هەموومان کارمان هەر دەڵێین هەرچێکمان بوێ search ێکی بۆ بکەین و چیمان هەیە داوای کەین. دە بەشکەم. چون ئێستا ئێمە ئەڵێن ئەڵێن چون سەرچاوەمان لە کوردیا کەمە کاتێ لە چات جی پی تی تۆ search ئەکەی لانەیە وەکو بۆ نمونە زمانەکانی تر سەرچاوەت بۆ نەهێنێ دەی یاڕەبی ئەم تۆ گەنجە باشی لەوەیە ئازیزە زۆر پشتی پێ بەستیت. من زۆر سوودم لێ بینیوە نەک من دایک و باوک ئا ئەم فەترەیە وتی زۆربەی وتی گیانمان بە چات جی پی تی بووە بۆ تاقیکردنەوەی مناڵەکانمان بڕۆینە لای با شیروان. بچینە لای شیروان بەس دکتۆرە دەست خۆش بێ زۆر زۆر سپاس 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 بۆ زۆر زۆر ڕێنمایەکانت خۆشحاڵ زۆر بووم خۆشحاڵ بژی زۆر بووین دەست سپاس خۆش بێ خێر بێت. بەڵێ با بچینە لای.